ئەم بەیانییە دەمانەوێت کەمێک باس لەوە بکەین کە مامۆستایەک ئەوەندە گرنگە کە وانە بە با بڵێن قوتابیەکانی ئەڵێتەوە، ئەوەندەش گرنگە کە چۆن قوتابیەکان خۆیان ئامادە دەکەن بۆ ڕۆژی نوێی خوێندنیان، ئەوانش بە هەمان شێوە ئامادەکاریان هەبێت. هەندێ procedure هەیە بێ پیا تێپەڕن، هەندێک ئەتوانین بڵێین تایبەتمەندی هەیە لە مامۆستاکانە ئەبێ ئەو تایبەتمەندانیان تێدا بێت بتوانن ئەو کارانە ئەنجام بدەن بۆی کە هەم خوێندن لە لای قوتابیەکە خۆشەویست بێت و هەم وانەیەک بێت کە قوتابی تێدا چێژ وەرەگرێت جگە لەوەی کە زانست و زانیاری فێر ئەبێت. جا ئەمەش ئەکەوێتە سەر مامۆستاکان. هەندێک لە مامۆستایان هەیە تەکنیکی جیاوازیان هەیە بۆ ئەوەی کە وا بکەن قوتابی زیاتر دڵ ببەستێت بە پۆلەکەیەوە، زیاتر حەز بە خوێندن بکات، ئەو 45 خولەکەی کە لەناو پۆلا ئەمێنێتەوە زیاتر بیەوێت سوودی لێ وەربگیرێت بگرێت و پێی خۆش بێت کە لە پۆلایە. جا بەشێک لە مامۆستایان یاخود زۆربەی مامۆستایان ئەبێت جانتایەکیان پێ بێت. ئیتر من نازانم ئێستا باسی ئەوە ئەکەم بزانم تا چەندێک ئەو مامۆستاکان ئەو جانتایەیان پێیە و جانتاکانیان چی تێدایە. مامۆستا سلێمان سەلیم نووسەری پەروەردەیی ئەم بەیانیە لەگەڵمانە سەبارەت بە جانتای مامۆستا قساکەین کە ئەبێت چی تیا بێت بۆی کە قوتابی بتوانێت سوود لەو شتومەکانی کە لەناو جانتای مامۆستاکەی وەری بگرێت و بۆ فێرکاری زیاتر یارمەتی قوتابیەکان بدات. بەخێرهاتی مامۆستا. سپاستان دەکەم زۆر مەمنون. زۆر سپاس لە بۆ ئەو دیدارە. بەیانی ئێوە و هەموو بینەرانی کوردستان 24 بەیانیتان باش. مامۆستایان و قوتابیانی بەڕێز ئێستا لە ناوەندەکانی خوێندنن لە ناو پۆلەکانن. بەیانی هەموویان باش. سڵاو ڕێزم هەیە لە بۆ هەموو مامۆستایان و قوتابیان لە بۆ ئێوەی بەڕێزیش. زۆر سپاستان سپاس. دەکەم. بێگومان لە هەر شوێنێک دوو دوو کەس بە یەکەوە بێت هەم بەرامبەرەکەی مافی هەیە بەسەری و هەم ئەرکی هەیە بەسەر ئەوی ترەوە. وەکو مامۆستایەک کە ئەو ئەرکە چییە کە مامۆستایەک هەیە چ لە ڕووی پۆشینی جل و بەرگ چ لە ڕووی ئەوەی کە چۆن خۆی ئامادە کردبێت ئەو بنەمایانی کە ئەبێ مامۆستایەک هەیبێت چییە بۆی کە چۆن ئەڵێت نەوەیەکی بخرێتە بەردەست ئەم نەوەیە دواتر کۆمەڵگایەک پێکهێنێت کە کۆمەڵگایەکی تەندروست بێت. جوانە. مامۆستا وشەیەکی زۆر پیرۆزە و ناوێکی زۆر گەورەیە وەکو خۆر و ئەستێرە وایە وەکو دایک وایە گەورەی دایک وەسف ناکرێت گەورەی مامۆستاش وەسف ناکرێت بەڕاستی چۆن خۆر هەموو ڕۆژێک خۆی نوێ دەکاتەوە بە شێوازێکی نوێ دێتن مامۆستاش دەبی هەموو ڕۆژێک خۆی نوێ بکاتەوە هەموو ساڵێک خۆی نوێ بکاتەوە بە تایبەت ئێستا دەستپێکی ساڵی نوێی خوێندنە چونکە مامۆستا ڕابەرە، سەرکردەیە، مامۆستا وەکو هەنگ وایە، بۆ خۆی ناژی بۆ قوتابیەکانی دەژی، لە شێوەی مۆمێک وایە بۆ خۆی دەتوێتەوە ڕووناکایی بۆ قوتابیەکانیتی بەڕاستی، بۆیە مامۆستا چەند گەورە بی، چەند گرنگی بە پیشەکەی خۆی بدا لە هەموو لایەکەوە، لە هەموو ڕووێکەوە، لە پۆشینی جل و بەرگە، لە ڕاهێنانە، لە وانە وتنەوەیە، لە تەکنەلۆژیای سەردەمە، جانتایە، هۆیەکانی فێرکردنە، پەڕتووکە، خوێندنەوەیە، هەموو ئەو شتانە. هەنگەک هەنگ بەیانیان زوو لە شانەکەی خۆی دێتە دەرەوە، سەدان کیلۆمەتر دەبڕی بۆ ئەوەی جوانترین شیلەی گوڵێک بمژی، بۆ ئەوی بیهێنێتەوە خزمەتی خۆی و ئەو شانە هەنگەی پێ بکات کە لە ناویدا دەژی. مامۆستاش بە هەمان شێوە دەبی بەو شێوە بیتن. سەدان کتێب بخوێنێتەوە بۆ ئەوەی چەندین وشەی جوان و پەروەردەیی بتوانی ڕۆژانە پێشکەشی قوتابیەکانی بکا. هەموو ڕۆژێک کە دەچێتە دەستپێکی وانە، پێش هەموو شتێک دەبی پەیامێکی پەروەردەیی پێشکەش بە قوتابیەکانی بکا، بۆ ئەوەی قوتابیەکانی پەروەردە بکا. ئێمە ئەو قوتابیانە ئامادە دەکەین لە بۆ ژیان. بەیانی کە ئەوان دێنە شوێنی ئێمە، ئەوان دێنە ئێروکانە، ئەوان ئەو وڵاتە بەڕێوە دەبەن. دەبی فێریان بکەین چۆن وڵات بەڕێوە ببەن، چۆن چۆن لە پیشەکەی خۆیاندا سەرکەوتوو بن. هەموو ئەوانەی ئەمە کە وانەیان پێ دەڵێین بەس نابنە مامۆستا، دەبنە پزیشک، دەبنە ئەندازیار، بێگومان. دەبنە دایک لە ماڵ، دەبنە باوک، خاوەن پیشەک دەبن، کەواتە ئەوە هەموو ئیشی مامۆستایە پەروەردەیان بکات. باشە. چەند مامۆستا ئیشەکەی خۆی بە جوانی پەروەردە بکا، زیاتر کاریگەری لەسەر قوتابیەکانی دەبێت. زۆر باشە مامۆستا من کە دەستم پێکرد بەڵێ. وتم من نازانم تا چەندە مامۆستاکان ئەبێ پابەند بن بەوەی کە جانتایەکیان پێ بەڵێ. بێت تا چەندە گرنگە ئەو جانتایان پێ بێت بەڵێ. ئەو جانتایەش ئەبێ چی تیا بێت؟ بەڵێ دەست خۆش سپاست دەکەم. هەموو خاوەن پیشەکان جانتای تایبەت بە خۆیان هەیە، ئافرەت جانتای تایبەت بە خۆی هەیە، قوتابی جانتای تایبەت بە خۆی هەیە، پارێزەرە، پزیشکە، خاوەن پیشەکان ئەوانەی کە پیشەی کاری دەستی دەکەن هەموو جانتای تایبەت بە خۆیان هەیە، ئەی بۆ دەبێت مامۆستا جانتای تایبەت بە خۆی نەبێتن؟ ئەی مامۆستا لە هەمووان گەورەتر نییە؟ وەکو دایک وا نییە؟ هەموو پیشەکانی لە باوەش نەگرتیە؟ هەموو شاگردی مامۆستا نینە؟ هەموو لەبەردەم مامۆستا پەروەردە نابن؟ کەواتە دەبی مامۆستا جانتای تایبەت بە خۆی هەبیتن. بەداخەوە مامۆستایان وەکو پێویست ئەو هەڵگری ئەو جانتایە نین یەعنی داوا لە وەزارەتی پەروەردە دەکەم کەوا بیکاتە مەرج لەسەر مامۆستایان دەبی هەموو مامۆستایەک جانتایەکی تایبەت بەخۆی هەبیتن هەموو ئەو کەل و پێداویستیانەی تێدا بیتن کە مامۆستا ڕۆژانە لە ناو پۆلدا پێویستی پێ دەبیت. باشە. ئەبێ ئەو جانتایە چی تیا بێت کە ئەوەندە پێویستە کە مامۆستا ئەو جانتایە دەبێت چی تێدا بێت؟ ئەوە جانتایەکەی منە. باشە. ئەوە جانتایەکەی منە ئێستا لێروکانە. لۆیە شتەکانم لەسەر مێزەکەی دانا لۆی دڵنیا بن کە ئەو شتانەی ئەمن باسی دەکەم لە ناو جانتاکەمدا جێی دەبیتەوە. زۆر شوێنی باشە. دەبیتەوە. ئێمەش پێمان خۆشە کە دانە بە دانە دەری بێنین بزانین ئەم دانە بە جانتایە دانە چی دەری دەین بەڵێ. ئەوە قەلەم ماجیکە کە لە ئێستاکە باش. مامۆستا ڕۆژانە کاری پێ دەبیتن لە بۆ نووسین ئەجا ئەگەر ڕەنگاوڕەنگ بی باشترە سەرنجی قوتابی زیاتر ڕادەکێشیتن باشە. بەڕاستی. ئە. ئەوە قەلەم جافە ئەجا بە ڕەنگاو ڕەنگ مامۆستا دەبی پێی مامۆستا بیتن. بۆ مەبەستانە کە ڕەنگاو ڕەنگ بێت؟ ڕەنگاو ڕەنگ سەرنجی سەرنج ڕادەکێشێت ئێستا گەر تەماشای ئەو سەوزایەی ئێروکانە بکەین ڕەنگاو ڕەنگە سەرنجی هەمووان ڕادەکێشن یەک ڕەنگ یەک ڕەنگ سەرنجی قوتابی ڕاناکێشێتن هەر لۆ خۆی سروشت بە ڕەنگەکانەوە جوانە مادەم ئەو هەمە ڕەنگەی تێدابی دەبی هەموو ڕەنگەکانیش لەوانە گوتنەوە بەکار بهێنێتن یەک لە جۆرەکانی قوتابی بینینە، زیرەکی بینین، هەندە قوتابی هەیە بە چاو زیاتر لە بابەتەکان تێدەگاتن وەک لەوەی بە بیستن، چونکە مامۆستا دەبی گرنگی بە جۆرەکانی زیرەکی بدا، هەندە قوتابیمان هەیە بە بیستن زیاتر تێدەگەوە، هەندە قوتابیمان هەیە بە بینین، زیرەکی بینین، زیرەکی بیستینمان هەیە. زۆر باش. ئەوە لە بۆ سڕینەوە بەکار دەهێتن، سەبوڕەی پێ پاک دەکەیەوە، ئەوە زۆر گرنگە مامۆستا پێ بیتن. ئاخر وا جاری وا بووە بە بیرم هێت لە ناو پۆلا ئەیان ناردین مامۆستا خۆی پێ نەبوو بڕۆ لە پۆلەکەی تەنیشتت ئێستا بیهێنە. کەش ئەو دیاردەیە زۆر هەیە مامۆستا هەڵگری قەلەم ماجیکێک نیە بە داخەوە داوا لە قوتابی دەکا قەلەم ماجیکێکی پێ بدا یان قوتابی دەنێرتە پۆلەکەی دی داوا لە مامۆستایە چاوکاری دەکا کە قەلەم ماجیکەکی لە بۆ بهێنیتن گوتمان قەلەم جاف ئەویش بە هەمان شێوە ڕەنگەکانی هەبیتن زۆر گرینگە مامۆستا پێ بیتن ئەوە هەر سێ ڕەنگەکەی و هەروەها ئەو تێپە زۆر جار هەیە وێنەیەک مامۆستا لە دیواری دەداتن یان لە سەبوڕەکەی دەداتن بە هەمان شێوە. مامۆستا حەزەکەی ئەو جانتایە هەر بخەرە تەنیشتی خۆت با نەچەمێیتەوە ئەوە نەبوو. زۆر چاک. ئەو قەڵەمە لە بۆ نیشان کردن باشە. کاتێک پەڕتووک شوێنێکی گرینگ لە بۆ قوتابیەکان نیشان دەکەی بەو قەڵەمە نیشانی دەکەی بۆ ئەوەی قوتابیەکان باشتر بیبینن. ئەوە ڕەشکەرەوەیە مساحە مامۆستا پێویستی پێی دەبیتن بە هەمان شێوە ئەوە مقەسێکی بچووکە لە بۆ بڕینی هەندێک وێنە مامۆستا ئیشی پێ دەبیتن ئەو flash memory ە دەتوانی ئێستاکە سەبوڕ تەختەی زیرەکمان هەیە whiteboard smart مان هەیە مامۆستا دەتوانی هەموو ئەو بابەتانەی کە ئامادەی کردێ بە PowerPoint لەنا ئەو فلاشی دابنێ لەگە سەبوڕەکە لە بۆ قوتابیانی شەرح کە هەرچەندە ئێستا لە ناوەندەکانی حکومی ئەو سەبوڕە بەکار نایەتن هەر ئەو whiteboard ی بەکاردێتن بەڵام لە لە زۆربەی قوتابخانە ئەهلیەکان ئەوە بەکاردێتن ئەوە بۆنێکی سوک و خۆش مامۆستا پێویستی پێدەبی ڕۆژانە لە خۆی بداتن چونکە ئا سوک و خۆش کاریگەری لەسەر قوتابیەکان دەبیتن کە ئەتوو بەو بۆنە خۆشەی دەچێ ناو پۆلەوە یعنی قوتابیەکان هەست بە ئارامی دەکەن هەست بە خۆشەویستی مامۆستا و پیشەی پیرۆزی مامۆستایەتی دەکەن بەڕاستی. واتە گرنگی بە ڕووکاری دەرەوە و پاراستنی ئەو ئەتەکێتانەی کە بەرامبەر بە هەر کەسێکی دیکە ئەوەستی بۆ مامۆستایەک ئەگەر بۆ خەڵکی تر یەک جار گرنگ بێت بۆ مامۆستا زۆر گرنگە زۆر گرنگە چونکە ئاوها کات کە خۆی هەروە بۆنی خۆش وات لێکا سەرنجی بە تاکید بە دڵنیاییەوە بەرامبەرەکەت ڕابکێشی باش قەلەمدار ئەویش پێویستە لە بۆ مامۆستا پێویستی پێ دەبیتن ئەو فیکەیە زۆر جار هەیە مامۆستا سەرنجی قوتابیەکانی پێ ڕادەکێشی هەندە قوتابی سەرنجیان دەڕوا یان هەندێک چالاکیان لە ناو پۆل پێ دەکا بەو فیکەیە دەتوانی مامۆستا چالاکیەکانی ناو پۆلیان پێ بکا ئەوە لاکە لە بۆ ڕەشکردنەوە جار هەیە مامۆستا پێویستی پێ دەکا ئا پێی ڕەش بکاتەوە بە هەمان شێوە ئەو کۆنترۆڵە لە بۆ data show بەکاردێتن مامۆستا سلایدەکانی پێ دەگۆڕیتن زۆر گرینگە نەک بە بەدەست بیگۆڕی یان بە ماوەس بیگۆڕیتن ئەوەش هەر بۆنە ئەو دەبدەبێ یاخود میزەڵانیشی پێ دەرێن لە بۆ زۆر چالاکی بەکاردێ مامۆستا دەتوانی ئامادەی بکاتن ناوی قوتابیەکی لەسەر بنووسی ناوی شارێکی لەسەر بنووسی پیتەکانی ئەلفوبێی کوردی پیتەکانی ئینگلیزی چالاکیەکی بیرکاری یەعنی قوتابیەکان چێژی لێ وەردەگرن بەڕاستی کاتێک ئەتوو ئەوەی بەکار دێنی. واتە وەکو دیاریەک لەناو ئەو دەتوانی جانتایە وەکو دیاریەک بەڵێ. یان چۆن ئەڵێ چنگێ چکلێتی تیا بێ کەسێ وەڵامێکی دایەوە یەکێ لە قوتابیەکان بیدەیت یانی ئەوەش گرنگە بەدڵنیاییەوە وانیە؟ بەدڵنیاییەوە بەڵێ ئەجا ئەمن لێروکانە لەبەر ئەوەی بابەتەکان دەبی پەروەردەیی بن چکلێت یەک لەو بابەتانەیە کە شیرینیەکی ناتەندروستە باشە یانی ئە دەبی کەواتە دەبی ئەوەی من وتم ئە ناکرێ. دەبی شیرینی لەناو لەناو جانتای مامۆستا دابی مەسەلەن بۆ نمونە مێوژ، بۆ نموونە باوی، بۆ نموونە مەسەلەن ئەو خواردنانەی کە تەندروستن و بەتایبەتی کوردەوارین، هەم هەم لایەنی کوردەواریەکەی قوتابیەکە بزانی هەم تەندروستە چونکە ناکرێ مامۆستا شتێک بداتە بە قوتابی کە ناتەندروست بی لەناو پڕۆگرامەکانی خوێندنیش باس لە خۆراکی تەندروست دەکاتن یانی نابی پێچەوانە بیتن بەڕاستی دەبی دەبی یەک بگرتەوە بەهەمان شێوە ئەوە کاش قەلەم ئەوات کەواتە ئەویش هۆکارێکی زۆر باشە هەم لە ڕووی تەندروستیەوە بەڵێ منداڵان بەڵێ. ئاگادار ئەکرێنەوە کە ئەو جۆرە خۆراکانە ناتەندروستن ئەمە بەڵێ. هاندانێکی تریە چونکە هەمیشە ئەمان وت و باسمان کردووە ئەڵێن هەندێ جارێ منداڵ ئەوەندەی لە مامۆستا شت وەرەگرێ لە ماڵەوە وەری بە ناگرێ دڵنیاییەوە دایک و وایە. باوک هەیە تا بەیانی من پێڵم فایدەی نیە بەس کە مامۆستاکە یەک جار پێڵێ بە قسەیەکە. بە دڵنیاییەوە وایە کەواتە مامۆستا ئەوە هەموو یەکێکە لە. قسەکان قوتابی هەموو قسەکانی مامۆستا جێبەجێ دەکات باش. بە تایبەت ئەگەر مامۆستاکە یانی. وتە و کرداری یەک بیتن یعنی هەردوو لا یەک بیتن ئەوە قەلەم دادەرە بە هەمان شێوە ئەوەش بە هەمان شێوە قەلەم جافە ئەو نیشاندەرە ئەو نیشاندەرە زۆر جار هەیە مامۆستا بە تایبەتی نەخشە یان وێنەک لەسەر دیوار هەیە یان لەسەر سەبوڕە هەیە ئەگە مامۆستا بچیتن لەوانەیە زانیاریەکان بگریتن لایەکی بەڵام بەو نیشاندەرە ئەوها تۆزێک لە دوورەوە نیشانیدا سەرنجی قوتابی زیاتر ڕادەکێشی دەست نیشانی دەکاتن ئەوە بچکەش باشە دەکرێتەوە بە هەمان پێشتر شێوە بەڵێ. پێشتر ڕەنگە ئەگەر مامۆستا بۆ نیشانکردنی سەر تەختەکە بیستا شتێک پیشان بدات بەڵێ. دارێک مەستەڕەیەکی بەدەست بوو هەر بۆ بەڵێ. خۆی بینینەکەی تۆقێنەر بوو ئه بە تەئکید بە جیاوازی تەئکید. ئەمە لەگەڵ ئەو دارە چییە؟ ئەوە ئەوە پەروەردەییە زۆر ئەوە باشە. قوتابی سەرنجی لێ وەردەگری باشتر سەرنجی دەچێ یەعنی دڵەڕاوکێ نابیتن تووشی ئەو دڵەڕاوکێ کاریگەری نابیتن لەسەر ئەو کاتە نابێت. ئەو دارە لە بۆ نیشاندانیش بەکاردێ ئەگەری وەیە پێشی لێ بدرێتن بەڕاستی ونیە یان مەستەڕەکە بە هەمان شێوە بەس ئەوە ئەوە شتێکی پەروەردەیە بەڕاستی زۆر باش. ئامرازی کەش هەیە لە هەمان شێوە بەو شێوە باش. ئەوە کاتگرەوەیە مامۆستا دەبی لە ئاگای لە کاتەکەی خۆی بێ چونکە 40 دەقە 40 خولەکت هەیە ئەتوو یان جار هەیە کیوزەکی بە قوتابیەکان دەکەی چالاکیی بە قوتابیان دەکەی پێنج خولەک زۆر گرینگە دەدرێتە قوتابی جار هەیە ئەگە ئەوە هەبیتن قوتابی فێرە گرنگی کات دەبیتن پێنج خولەکەکە تەواو بۆ برێ کاکە کاتت تەواو نەک کاتەکەی لە بۆ درێژکەیەوە قوتابی فێرە کات درێژکردنەوە بیتن فێرە ناز بیتن کات گرتنەوە لە بۆ قوتابی زۆر باشە کە بتوانی فێری بەڕێوەبردنی کات بکرێت. کەواتە هەر بەم کەرەستانەی کە هێشتا هەموو جانتاکە نییە، بەڵێ. کۆڵێک فێرکاری تیا بوو، بە تەئکید بەڵێ. کۆڵێ هەمووی. ئەتەکێتی تیا بوو بۆ قوتابی کە بەڵێ. سبەی دووسبەی ئەچێتە ناو کۆمەڵگایەکەوە ئەزانێ کات چەندە گرنگە، بەڵێ. ئەزانێ نابێ ڕەفتارێک بکات کە ببێتە هۆی ئەوەی کە توندوتیژی لێ بەڵێ. بکەوێتەوە بەڵێ. و ئەزانێت کە وەرگرتنی خەڵات چەندە گرنگە، بەڵێ. دڵخۆشکردن، بۆن بە دڵنیاییەوە. خۆشبوون. بە باشە دڵنیاییەوە. ئیتر دیکە چی بەڵێ. دیکە؟ ئەوە چەرخە لە وەرزی زستان کاتێک کە سۆباکە دەکوژێتەوە یان ئەتوو بەیانی زوو دەچی سۆباکە دادنەگیرساوە فریاگوزارەکە فریا نەکەوتوو ئەتوو دەتوانی ئەو کارە بکەی لۆ ئەوەی قوتابیەکان بێنە شوێنێکی ئارام شوێنێکی گەرم لە ساردی بپارێزرێن ئەوەش بە هەمان شێوە بەکاردێت ئەو موگناتیسە ئەو موگناتیسە هەندێک جار هەیە پێویست دەکات لەسەر whiteboard ەکە لاپەڕەیەک یان وێنەیەک بۆ ڕاگیری دەکەی لەوانەیە بە شتێکە نەتوانی ڕایبگری بۆ موگناتیسە دەتوانی ڕایبگری دێینە سەر کەلوپەلە تەندروستییەکان، مامۆستا باشە. دەبی کۆمەڵێک کەلوپەلی تەندروستی پێ باشە بیتن. ئەمانە کەلوپەلی فێرکاری بوون ئەوانە هەموو کەلوپەلی لەگەڵ فێرکاری بوون. کەلوپەلی وەکو چۆن ئەڵێی یاریکردن با بڵێین ئەو میزەڵانە و بەڵێ. ئەوەی کە باسمان کرد ئەوەی باسی خواردنەکانمان کرد ئەوە لە ڕووی تەندروستییەوە بوو. بەڵێ، باشە بەڵێ. ئەوەی ئەمانەیش ئەچێتە قاڵبی تەندروستییەکە ئەوانەش وەکو ئەوانەش چی؟ لە ڕووی تەندروستییەوە ئەوانە کەلوپەلی تەندروستییە مامۆستا دەبی ڕۆژانە بەردەوام پێ بێت. ئەوە کلێنسە مامۆستا دەبی پێی بیتن چونکە ئەمە ڕۆژانە لۆ خۆمان داوا لە قوتابی دەکەین کە کلێنست پێ بی نیشانەی پاک و خاوێنیە باش. و هەفتانە ڕۆژێک یان لە گۆڕەپان یان لە ناو پۆل پشکنین لە بۆ قوتابیان دەکەین کاتێک کە کلێنسی پێ نیشانەی ئەوەیە ئەو قوتابیە گرنگی بە پاک و خاوێنی بدا کاتێک قوتابی وەری دەگری کە مامۆستا بۆ خۆی هەڵگری ئەو کلێنسە بیتن دەبی لۆ خۆی هەڵگری بیتن و نینۆکی کردبی و گرنگی بە پاک و خاوێنی خۆی دابی. بەڵێ ئێمە هەمیشە ئەم قسەیە لە زۆر بوارا ئەوترێتەوە سەبارەت بە قوتابی بەڵێ. بە منداڵ کە منداڵ شێوەی ئسفنج ئاسایە وەکو بەڵێ ئسفنجێکە بەڵێ. ئەیخەیتە هەر شلەمەنییەکەوە ئەو شلەمەنییە هەڵەمژێت بەڵێ. واتە ئێوە هەر ڕەفتارێکتان هەبێ لە ناو پۆلا داوای بەڵێ. هەر شتێک بکەن لە قوتابیەکان ئەبێ خۆتان بیکەن بۆی کە ئەو منداڵە وەکو ئەو ئسفنجە ئەو مادەیە هەڵمژێت بە ئەوەی کە دڵنیاییەوە باسی بە لێوە کەن دڵنیاییەوە. کەواتە یەکەم جار ئەرکی خۆتانە. بەڵێ قوتابی ئەوەی سەرنج دەدا بە چاو دەبینی بە گوێ دەبیستی بەڵام کاریگەری چاوی زیاترە لە جێ لە بیستن ئەگە ئەو شتانە ئەتوو بەردەوام ئێستا تو کە ئامۆژگاری قوتابی دەکەی دەرێ پاکژکەرەوە تەعقیم بەکاربێنە لۆخۆر لە پێش چاوی قوتابیەکەی بەبێ پێگوتن بەبێ ئاماژەکردن کە چوێ ناو پۆلەکە بەکاری بینە ئەوە قوتابی بەکاری دێنی بە هەمان شێوە ماسک ئەو دوو ساڵەی ڕابردوو هەموو جیهان بە نەخۆشیەکی بە ڤایرۆسی کۆرۆنا دەیناڵ ماسک زۆر گرنگە لەوانەیە مامۆستا تووشی پەتایەک ببی یان قوتابیەک تووشی پەتایەک ببی بەهۆی ئەو ماسکە تەندروستی خۆی تەندروستی قوتابیەکەی دەپارێزی بە هەمان شێوە ئەو کلێنسە تەڕە لە بۆ سڕینەوەی whiteboard لە بۆ ڕەحلە لە بۆ دەست لە بۆ زۆر شت بەکاردێ کە لەوانەیە بەوەی نەبی خاوێن نەکرێتەوە. یەکێکی تر لەو شتانەی کە مامۆستا دەبی پێی بیتن کە بابەتەکان جا زۆرن. مامۆستا واش بێ جانتاکانتان زۆر قورسە بێ. جانتاکە مادەم مامۆستا هەڵگری ئەو پەیامە بیتن دەبی ئامادە بی ئەو جانتایەش هەڵبگری چونکە پەیامەکەمان پیرۆزە پەیامەکەمان گەورەیە ئەمە ڕابەرایەتی و سەرکردایەتی کۆمەڵە قوتابی دەکەین کە سبەینێ گەورە دەبن دەبی شانازیان پێوە بکەین کە ئەوانە پەروەردەی دەستی ئێمە بووینە بە دڵنیاییەوە بە شانازیەوە ئەو وڵاتەیان ڕادەست بکەین بۆ ئەوی وڵات بڕێوە بن ئەوە پەیامی ئێمەیە دەستتان بەڕاستی خۆش بێ کە ئەرکێکی سوپاستان وا دەکەین قورستان ئەوە گرتۆتە کۆمەڵێک دەست. زەلفە زەلف و ئەوەیە کە دەکرێ مەسەلەن نامەیەک لە بۆ دایک و باوکی قوتابیەک بنێری بیخەیە ناو ئەوە یان نامەیەک بدەیە قوتابی لەناو ئەو کاغەزەدا بینێری پەیامێکی جوانتر دەگەیەنی وەک لە کاغەزێکی ئاسایی ئەو زەرفانە بە هەمان شێوە ئەو زەرفە لە بۆ پاراستنی هەندێک لاپەڕەی تایبەت هەیە، هەندەک فەرمانی کارگێڕی هەیە، دەتوانی لەناو ئەو زەرفەدا مامۆستا بیپارێزی کە لە دەستەی کارگێڕی وەریدەگریت. باش. ئەو شەو ئاوێنەیە مامۆستا زۆر پێویستی پێ دەبی لە بۆ ڕێکخستنی سەر و پرچی خۆی چونکە قوتابی کاتێک کە مامۆستا دەچێتە ناو پۆلەوە لە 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 ژێرەوە سەیری دەکات هەتا دەگاتە کۆتایی یعنی ئەوەش کاریگەری لەسەر بێگومان قوتابی دەبیتن. مامۆستایەک کە لە پۆلێ وانەی وتۆتۆ هیلاکە 40 دەقەیە لە بە ژوورەوەیە دڵنیاییەوە بە دڵنیاییەوە پێویستی بەو ماندووبوونێکی ئاوێنە پێوە دەبی لە دیارە. بەرامبەر خۆی ڕابگری سەر سەر و پرچ و شێوازی خۆی ڕێک بخە بۆ ئەوەی بە شێوازێکی جوان دەربکەوێت بەرامبەر بە قوتابیەکانی قوتابی حەز بە بینین مامۆستا بکە حەز بکاتن وەکو وی ڕێکپۆش و جوانپۆش بیتن ئەو قوتابیە بە هەمان شێوە. زۆر باش. ئەوە ڕاستەیە مامۆستا پێویستی پێ دەبیتن چونکە ئێمە دەبی هێلی ڕاست بکێشین و هەنگاوەکانمان ڕاست بیتن. باش بەڵێ. مامۆستا گیان چونکە ئێمە کاتمان کەمەوە حەزیشەکەم هەموو ئەو پێداویستانەی کە ناو جانتاکەتا هەیە بیبینین بەڵێ. بۆیە ئەگەر یەک تۆز بکرێت ئەو یا ئەوانە چین ئەمانە ئەوە سەرنجی کۆمەڵێک ڕاکێشە. ئیمۆجییە ئیمۆجییە لە بۆ دڵخۆشکردنی قوتابیەکانە کاتێ قوتابیە لە ناو پۆلدا چالاکی ئەرکی ماڵەوە ئامادە دەکاتن یان quiz ی دەدرێتەوە یان تاقیکردنەوە 20 نمرە لەسەر نووسینی دەدرێتەوە یەک لەو ئیمۆجیانە لۆی لە وەرەقەکەی دەدەی دەبێتە پەیامێکی جوان بۆ ئەوی قوتابیەکە دڵی پێ خۆش بیتن بۆ ئەوی هانی بدەی جارێکی تر بێتەوە ئەو دەستکێشە لە بۆ ژینگە پارێزی مامۆستا پێویستی پێ دەبیتن لە بۆ پاکردنەوەی پۆل چونکە ئەمە نابی هەر بە قوتابی پۆل پاک بکەین و مامۆستا دەبی لۆ خۆی پێشەنگ بی مامۆستا دەبی لۆ خۆی دەست پێ بکا لە بۆ پاراستنی خۆی دەبی ئەو ئەو دەستکێشانە لە ناو جانتاکەیدا هەبیتن لە کاتی هەڵمەتی ژینگە پارێزی ئەوەی بکات. ئەو پارچە وەرەقە ڕەنگاوڕەنگانە لە بۆ زۆر چالاکی بەکاردێتن، ئەو پلاستەرە جار هەیە برینێک لە دەستی قوتابی یان لە دەستی مامۆستا دەکرێتن بە زووترین کات باش. فریاگوزاری سەرەتایی لە بۆ بکەی باش لە بۆ مامۆستا چونکە قوتابیەکە کاتمان بەکاری نەما بێنی. شتی تر دیکەت زۆر ماوە؟ وەڵاهی شتی کەم مایە زۆریش کاتمان خاتوونی کەم ئەگەر بە بەڕێز. کورتی چونکە ئا هیچ کاتمان زۆر نەماوە. چاکە زۆر چاکە سوپاستان دەکەم. ئەوەی زیاتر گرینگە ئەوانی تر دەفتەر پلانی ڕۆژانەی مامۆستایە کە پلانی تێدا ئامادە دەکاتن ئەزەوە بە زۆر جۆر و شێواز هەیە باش. ئەوە تۆماری ناوی قوتابیان و نمرەکانی تیان کە لە ناو جانتای مامۆستا باش. دادەبن ئەوە نەخشەیە جار هەیە پێویستت بە نەخشەی کوردستان دەبیتن ئەوە سیستەمی قوتابخانە بنەڕەتیەکانە کە مامۆستا دەبی پێی شارەزا بیتن چۆن هەڵسوکەوت لەگەڵ قوتابی دەکاتن ئەوە ئەتڵەسێکە لەسەر هەرێمی کوردستان و عێراق جار هەیە ئەتوو پێویستت پێی پێویستی پێ دەبیتن زۆر بە هەمان شێوە ببورن ئەو ئەو نامیلکە پەروەردەییانە جار هەیە ئەتوو مامۆستایەک نەهاتووە بۆ قوتابخانە ئەتوو دەچی وانەکەی پڕ دەکەیەوە و ناتوانی وانەکەی ویش وانەکەی بڵێیەوە ئەو بڵێتەوە. دەکرێ بەو سوود نامیلکە لەمانە وەربگری. پەروەردەیانە سوود بە قوتابیەکانت بگەیەنی یەکێک لە لەوانە جیاتی ئەوەی یان کە قوتابیەکان بنێرنە دەرەوە دەرەوە. دەرەوە ئا یان لۆ خۆت لە دادەنیشی لە ژووری مامۆستایان دەر وانەت نییە دەتوانی کاتەکەی خۆت بەو بەو بە کتێبە پەروەردەیانە زۆر بەسەر باشە بەریت. مامۆستا خێرا ئەگەر بکرێت لەبەرئەوەی کە. زۆر سوپاس. ئەوە دەفتەر تێبینیە دەکرێ مامۆستا دەفتەرێکی تەنیا بە تێبینی یەک دەقە هەبیتن ئەتوانی مامۆستا ئەوانە دەفتەرێکی بڵێی. تێبینی هەبیتن بە هەمان شێوە مامۆستا دەبی ئەو پەڕتووکەی پێ بیتن کە وانەی پێ دەڵێتەوە پەڕتووکی خۆی چونکە ناکرێ پەڕتووک لە قوتابی وەربگری دەبی پەڕتووکی خۆت پێ بی ئەوە یەکێکە ئەوە لە خاڵە ئەوە یەکێک گرنگەکان. لە خاڵە گرنگەکان ئەوە دەفتەر پلانە کە بە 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 کۆمپیوتەر نووسراوەتەوە بە شێوازێکی جوان ڕۆژانە مامۆستا دەبی بەکاری بێنیتن ئەوە گۆڤارێکی پەروەردەیە کە مامۆستا دەبی لە بابەتە پەروەردەیەکان ئاگادار بی ئەوە هۆنراوەی ژینگەیی و منداڵانە کە لە بۆ قوتابیان فێریان دەکەی بە هەمان شێوە ئەوە گوڵە جار هەیە مامۆستا قوتابی بەهایەکی زۆر جوان پێشکەش دەکات ڕەوشتێکی زۆر جوان دەکات بە تەنیا پۆلەکەی پاکردەوە دەکرێت ئەو گوڵی پێشکەش بکەی لۆ ئەوەی بەردەوام بیتن لۆ ئەوەی بەردەوام بیتن ئەوە ئاڵای کوردستانە جار هەیە ڕۆژی ئاڵایە یان باز لە ئاڵا دەکەین دەبی مامۆستا ئاڵایەکی بە هەمیشە ئەو بەدەستەوە هەستە بیتن ئا، کە نیشتیمانپەروەرییە لە هەمومان لە هەمومان لە مناڵەکانا لە سایە و هەبێت. سێبەری ئەو ئاڵایە هەمومان حەز دەکەین ئەو ئاڵایە بەرز و شەکاوە بیتن باش. لەناو کوردستاندا. زۆر باشە مامۆستا ئەوە پێم وابێت عەفوم کە ئەوە ئەوە لە بۆ پاک کردنەوەی کردنەوەی پێڵاوی پێڵاوی مامۆستا ناکرێ مامۆستا پێڵاوەکەی بە تۆز و خۆڵ بیتن دەبی ئەویشی پاک و خاوێن بیتن وەکو کە ناخی پاک و خاوێنە بەڕاستی باشە سپاستان دەکەم دەستەکانی تۆ خۆش بێت سپاستان دەکەم مامۆستا زۆر سلێمان مەمنون سەلیم نووسەری پەروەردەیی کە سپاستان لەگەڵمان دەکەم بوویت سپاستان سەبارەت دەکەم بە جانتای مامۆستایەک کە جانتایەکە بەڵام پڕە لە فێرکردن لە بەڵێ ڕووی زانستی و بەڵێ هەروەها تەندروستی و هەروەها ئەتەکێتی ژیانکردن بەڵێ لە کۆمەڵگای کە کۆمەڵگەیەکی دەروون دروست بێ بۆ منداڵەکان سبەی بەڵێ دوو سبەی خۆیان ئەو کۆمەڵگایە بەڕێوە بەرن بەڵێ دەستەکانت سپاستان خۆش دەکەم بێ زۆر مامۆستا سپاس زۆر دەستان سپاس خۆش بۆ بی لە بۆ ئەو کاتەی سپاس. سپاستان دەکەم زۆر.